سڵاوتان لێبێت لە شارپرێسەوە پوختەی هەواڵی ئەمڕۆتان پێشکەش دەکەم. مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی بڕیاریاندا هەفتەی داهاتوو خۆپیشاندانەکانیان ببەنە شاری بەغدا و داواکارییەکانیان ڕاستەوخۆ بە حکوومەتی عێراق بگەیەنن. ئەمڕۆ خۆپیشاندانی مامۆستایان لە سلێمانی بەردەوام بوو، دواتریش لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا مامۆستایانی ناڕازی ئاشکرایان کرد، دوای بێ ئومێدبوونیان لە حکوومەتی هەرێمی کوردستان و وەڵام نەدانەوەی داواکارییەکانیان، ئاراستەی خۆپیشاندانەکانیان بەرەو بەغدا دەگۆڕن. مامۆستایان وتیشیان ڕۆژی یەکشەممەی هەفتەی داهاتوو دەچینە مەیدانی تەحریر و لە سبەینێشەوە مامۆستایان دەست دەکەن بەرەو چوون بۆ بەغدا بۆ مەیدانی تەحریر بۆ ئەوەی خواست و داواکارییەکانمان بە بەرپرسانی حکوومەتی عێراق بگەیەنین. ماوەی دوو مانگە پرۆسەی پەروەردە بەهۆی بایکۆتەوە لە سنووری پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین و قەزای کۆیە پەکی کەوتووە. ئەنجوومەنی وەزیرانی عێراق ڕەزامەندی لەسەر ناردنی نەوتی سپی بۆ هەرێم داوە و لەم هەفتەیەدا ڕەوانەی هەرێم دەکرێت. سەباح سوبحی پەرلەمانتاری کورد لە بەغدا بە ماڵپەڕی فەرمی پارتی وتووە، هۆکاری دواکەوتنی ناردنی نەوتی سپی ماڵان لە بەغداوە بۆ هەرێم لەبەر نرخەکەی بوو، ئەویش چارەسەر کراوە و ڕێکارەکانی تەواو بوون و ئەنجوومەنی وەزیرانیش ڕەزامەندی لەسەر نرخەکەی داوە کە نرخی هەر بەرمیلێک 60,000 دینارە. ئەو پەرلەمانتارە وتووشیەتی، بڕیارە ئەم هەفتەیە نەوتی سپی ماڵان لە بەغداوە ڕەوانەی هەرێمی کوردستان بکرێت و بەگوێرەی پێویستی هەرێم نەوتەکە ڕەوانە دەکرێت، بۆیە ئەم هەفتەیە نەوت دەگاتە هەرێمی کوردستان. بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی ڕەتی دەکاتەوە هیچ بڕیارێکی نوێ لەبارەی ئۆتۆمبێلە بێ سەرەتاکانەوە درابێت. بەهمەن عەبدوڵا وتەبێژی هاتوچۆی سلێمانی لە لێدوانێکی تایبەتدا بۆ شارپرێس ئاشکرای کرد، هەموو دەنگۆیەک ڕەت دەکەینەوە، چونکە تاوەکو ئەمڕۆ وەزارەتی ناوخۆی هەرێم هیچ بڕیارێکی نوێی سەبارەت بەو ئۆتۆمبێلانە نەخستۆتەڕوو کە یەکلاییان بکاتەوە. هەر لەبارەی ئۆتۆمبێلە بێ سەرەتاکانەوە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێریش باسی لەوە کردووە، سەرجەم هاوڵاتیان ئاگادار دەکەینەوە خۆیان بەدوور بگرن لە کڕین و لێخوڕینی ئۆتۆمبێلی بێ سەرەتا و تۆمار نەکراو بە هەموو جۆرەکانیەوە. ئەوەش لە کاتێکدایە لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا دەنگۆی جیاواز بڵاوبووەتەوە گوایە ئۆتۆمبێلە بێ سەرەتاکان تۆمار دەکرێن و ژمارەیان دەدرێتێ و ئەو بڕیارەش لە وەزارەتی ناوخۆوە ڕەوانەی هاتوچۆی پارێزگاکان کراوە.